خۆشەویستان دووبارە سڵاوتان لێبێ و گەڕاینەوە لاتان باسی بابەتێکی زۆر گرنگ ئەکەین وەرزشێکی زۆر گرنگ بۆ هەمووان ئەویش مەلەکردنە بزانین مەلەکردن کاریگەریەکانی لە ڕووی دەروونیەوە چۆن ئەتوانێت دەروونی مرۆڤ بگۆڕێ لە ڕووی جەستەییەوە چ گۆڕانکاریەک بەسەر جەستەیا ئەهێنێت لایەنێکی تریشی هەیە کۆمەڵایەتی لە نێو مەلەوانگەکاندا تۆ خەڵک ئەناسی یانی جۆرێکە لە لەم بابەتە بەڵام بە گشتی لەسەر کاریگەریەکانی لەسەر ماسولکەکانی جەستە زۆر بەڕێز مامۆستا دیاری کامل ڕاهێنەری نێودەوڵەتی مەلەوانی لەلامان میوانە بۆی وەڵامی پرسیارەکانمان بداتەوە دڵنیاشم ئێوەش بە دڵ و دەروونێکی باشەوە گوێگرن بۆ ئەوانەشی قەڵەون دەیانێت بە مەلەکردن خۆیان دابەزێنن زۆر کێشەی تریان هەیە گوێ بیستی ئەم تەوەرە بن. مامۆستا گیان بەخێر بێی. بەیانی باش بەیانیت باش. مامۆستا بەخێر بێی. سپاسی ئێوە و کەناڵەکەشتان ئەکەم زۆر مەمنون بۆ میوانداریتان. بەخێر بێی سەرچاو. هیوای سوودێکیش بۆ خەڵکە بین کەوا گوێگرمانە. دڵنیام سوود ئەگەینین. مامۆستا دیاری با پرسیارەکانمان بکەینە چەند بەشێک باشە لە لە دیوە تەندروستیەکەی جارێ قسە بکەین باشە دوای بچینە لای دەروونیەکەی چونکە تا ئەمە ئەنجام نەدەین لە پێناو تەندروستیە کە تەندروستیشمان باش بوو دەروونیشمان باشە بێت. مەلەکردن لە ڕووی تەندروستیەوە ئەتوانێت چی شتێک لە جەستەی مرۆڤا بگۆڕێ؟ مەلەوانی بە شێوەیەکی گشتی وەرزشێکە کە لە هەموو جیهانا یەکێکە لە وەرزشانەی کە بۆ هەموو کەسێک ڕێگە پێدراوە لە هەر ئاست و تەمەنێکا بێ و زۆربەی وڵاتان گرنگیی تایبەتی پێن، با بڵێن لێرەش گرنگیی تایبەت هەیە، بەڵام تا ئێستا نەگەیشتۆتە ئەوەی کە بێتە وەرزشێکی جەماوەری لە ناو خەڵکا. وەرزشی مەلەوانی بە شێوەیەکی گشتی یانی بە دوورمانەگرێت لە نەخۆشیە باوەکانی سەردەم کە قەڵەوی و نەخۆشیەکانی جومگە و نەخۆشیەکانی دڵ و چەوری خوێن و ئەمانەی کە باوە بە وەرزشێکی مەلەوانی ئاسان یانی ئەگەر حەتا بۆ پاڵەوانتیش خۆت ئامادە نەکەی ئەتوانی خۆت لە زۆربەی ئەم نەخۆشیانە بە دوور بگریت بێجگە لەوەش یانی چەندین کێشەی کۆمەڵایەتی کە مەقسەد زۆر ئێمە زۆر زۆرێک لە گەنجەکانمان لەوانەیە لە کاتێکا بەفرە بارانە یاخود حاڵەتێکی سەرمایەکی زیاد لە پێویست هەیە لەوانەیە یاریگایەکی تۆپی پێ یان یاریگایەکی یاریی کە شیاو نەبێ بۆ یاریکردن بەڵام مەلەوانگەکان خۆشبەختانە ئاوێکی گەرم هەوایەکی گەرمیان دابین کردووە توانی بچی وەرشەکەتی لێ ئەنجام بیت بە پێچەوانەشەوە یعنی زۆر کات یعنی لە وەرزی سەرمایە لەوانەیە دەرەوە بۆ گونجاو نەبێ بۆ مەلەکردن شوێنە بەدیلەکانی هەیە کە مەلەوانگەکانە و باش مامۆستا دیاری بێگومان زۆر کەس ئەزانێت کە مەلەکردن چەندە سوودی تەندروستی هەیە بۆ جەستەی ئێمە بەڵام بە جۆرێ لە جۆرەکان ترسیان هەیە لە ئاو ئەڵێ ئێمە ناوێرین بچینە ناو ئاو لە ئاوە ترسین چۆن ئێوە وەکو ڕاهێنەرێک کەسانێک کە ترسیان زۆر بێ لە ئاو ڕایانهێنن بەرامبەر بە ئاو دواتر مەلەوانێکی باشیان لێ دەرچێ؟ خۆی پرۆسەی فێربوون چەند هەنگاوێکی ڕێکخراوە با بڵێین ئەو کەسانەی کە سەرەتایان بۆ مەلەوانگە سەرەتا ئەو ڕاهێنەرەی کە لەگەڵیا کارەکا و یان فێری مەلەوانیەکە سەرەتا ئیشی ئەوەیە کە بە ئاوەکەی ئاشناکە و لە ترسی دوورەخاتەوە پاشەوەی کە ژینگەیەکی شیاوی بۆ فەراهەم کرد و توانی لە ترسەکە دووری بخاتەوە ئینجا هەڵەسێ بە پرۆسەی فێرکردن وردە وردە هەنگاو بە هەنگاو تا ئەیباتە بەرەو پێشەوە و تا ئەبێ بە مەلەوانێکی تەواو و قۆناغەکانی مەلەکردن تێپەڕێنێ و ئیتر ئەگەر ئارەزووی لێ بوو ئەتوانێ بەشداری پاڵەوانێتی بکا ئەگەریش حەزی لێ بوو ئەتوانێ وەکو وەرزشێکی گشتی بۆ تەندروستی خۆی بەکاری بێنێ کە ئەمە شتێکی بە سوودە بۆی و یانی مامۆستا دیاری کەسێک ئەگەر لە مەلە نەزانێ لە قسەکانەوە وا دیارە کە زۆر سوود لە مەلە وەرناگرێ؟ نا بەو شێوەیە نییە بۆ نموونە ئێمە با بڵێین بە گشتی لە جیهانا سێ تایپ هەیە لە وەرزشکردن وەرزشێکمان هەیە کە وەرزشی کۆمەڵگایە مەسە وەرزشەی کە منەی کەم بۆ پاڵەوانێتی جیاوازە لەو وەرزشەیە کە بۆ کۆمەڵگای کا لەوانەیە تۆ مەبەستە ئەوە بێ کە چێژێک ببینی لە وەرزشەکە کێشی زیایەک هەبێ لە لەشتا و کێشە زیایە نەمێنێ کەمی بکەیتەوە مەبەستە ئەوە بێ زیاتر لەگە برادرانە جەوێکی خۆش دروست کەی بچی بۆ مەلەوانگە و سەردانی مەلەوانگە بکەین ئەمە پێوترێ وەرزشی گشتی هەمان ئەو وەرزشەی کە مەقسەد دایکمان و باوکمان ئەگە حەزی لێ بێ بچێ بۆ مەلەوانگە هەمان ئەو وەرزشە ئەکا وەرزشێکی کەمان هەیە ئەو تایپەیە کە خەڵک ئەچێ بۆ پاڵەوانێتی بەشداری ئەکا ئەویش کە تایبەت ژیانی خۆی و کەسە تەرخان ئەکا بۆ بەشداریکردن لە پاڵەوانێتی و بۆ یانەکان و بەرزکردنەوەی ناوی شاری بێ یاخود وڵاتەکەی بێ ئەمە وەرزشی پاڵەوانێتی پێوترێ جۆرێکی کەشمان هەیە لە وەرزش کە بۆ کەسانی خاوەن پێداویستی تایبەتە ئایا لە ڕووی کێشە جەستەیەکانەوە ئەم کەسە خاوەن پێداویستی تایبەتە یاخود لە ڕووی کێشە هزری و عەقڵیەکانەوە بێ. ئەمانیش کە تایپێکی تایبەتە و لە دنیایا زۆر زۆر گرنگی تایبەتی پێیرێ لە ئیستایا و زۆریش یانی وەرزشکارەکان هەتا لێرەش لەو بابەتە ئیسە بەرەو پێش چوون. باش. لە سەرت پێشەوەی بێینەوە لە پاش وچانەکە قسەیەکمان کرد وتمان گەر کەسێک مەلە نەزانێ هەر بێت و لەنێو ئاوا بۆ خۆی بێت و بڕوا تەبعەن کالۆریەک دابەزێنێ بەڵام وەک ئەوە نییە کە کەسانێک بەردەوام لەناو ئاوا مەلاکەن هەموو ماسولکەکانیان ئاجوڵێن ئەتوانی مەسەلەن لە سەردەمی زیرەکی دەستکردا لە سەردەمی ئەم سەعاتە زیرەکانەیە شتێک بپێورێ بۆ نمونە من کەس ئەزانم نیو سەعات بۆ سەعاتێک لەناو ئاوە هەر نایەتە دەرەوە لەم سەر بەو سەر یەت و ئەڕوا بەخوا من خۆشم بە دوو جار هیلاکە بوو یانی جیاوازی پێوانی ئەمە بەراورد بە ترێدمێڵێکە لەناو جیمێکە قاعەیەکە یاریزانێک ڕاکا کامیان زووتر ئەتوانن تۆ کالۆری بە چوپ بسوتێنن و وزە هیلاکە بسوتێنن؟ بیان بە پێ چوپ کە ئاوا لەم سەر تا ئەو سەرە ڕێی. وەڵا بە مەلە کە ئەڕۆم زوو هیلاکە بم. حەسەب توندی ئەو وەرشە ئێمە لە زانستی ڕاهێنانە شتێکمان هەیە پێی وترێ intensity یانی توندی ڕاهێنان ئەگەر توندی ڕاهێنانەکەت بە توندییەکی بەرز ڕاهێنان بکەی بۆ ماوەیەکی کورت تۆ ماندووە بی ئەگەر توندی ڕاهێنانەکە و شیاو بێ واتە ئیقاعی ئەو مەلەکردنەی کە یکەی خێرایەکە و گونجاو بێ لەگەڵ ئەو بڕە وز و هێز و وزەی کە لەش ئەتوانێ چۆن ڵی بۆت دەستەبەر بکا بۆ لاشەتی دەستەبەر بکا ئەتوانی بۆ ماوەیەکی دوور و درێژ وەرشەکە بە شێوەیەکی درێژکراوە ئەنجام بیت بە تایبەتی باسی زیرەکی دەستکرد و ئانەت کرد ئێستا با بڵین لە سەردەمی کاتژمێرە زیرەکەکان ویستە هەمان شێوە لە ئێستا سەماعی مەلەوانی دروست بوو عینەکی مەلەوانی دروست بوو کە هەمووی سیستمی زیرەکی دەستکرد و بەرەو پێشبردنی مەلەوانی تایە ئەم با بڵێین پێوەرانە بۆ زیرەکی دەستکرد و ئەم تەکنەلۆژیانە کە داخڵی وەرزش بوون بێگومان زۆر کاریگەری هەیە بۆ نمونە ئێستا ئێمە هەنێک کاتژمێرمان هەیە حتا ئەتوانێت قوڵی ئەو ئاوەت پێ بڵێ کە مەلەی تیاکەی مەقسەد چەند مەتر چوویتە ژێر و چ نەوع مەلەیەکت کردووە بۆ ماوەی چەندێک مەقسەد من ئەچم سەعاتێک لە مەلەوانگە مەلە ئەکەم ئەم کاتژمێرە پێت ئەڵێ مەقسەد 200 مەتر ئەم جۆرە مەلەیەت کردووە 300 مەتر ئەو جۆرە مەلەیەت کردووە مەقسەد 2 کیلۆمەتر لەم جۆرە مەلەیەت کردووە خۆی بۆت دیاریەکە مەسافەکەی بە مەتر دیاریەکا ئەڵێ هەر سەد مەترێکت بۆوەنە دەست لێدان بڕیوە ئەمە یانی کاری ڕاهێنەرێکی زۆر professional ت بۆکا ئەم زیرەکی دەستکردە بە شتێکی با بڵێین کە سەعاتێک لەوانەیە سعرەکەی لەوانی بینی 400 بۆ 500 دۆلارێکا بێ کە گەر تۆ بچیتە لای ڕاهێنەرێکی professional لەوانەیە سێ جەلەسە چوار جەلەسەی ڕاهێنانەکەی هەمان ئەو پارەیە بێ کە ئەو سەعاتە دەستکردەی ژیری دەستکردەی تیایە کە ئیسفادەی لێ ئەکەی باشە زۆر کارەکەی ئاسانتر باشە مامۆستا دیاری تۆ بە کێ ئەڵێی مەلەوانێکی باش بۆ نمونە زۆر کەس هەیە بە خۆی ئەڵێ مەلەوان ئەڵێ خۆتانێ سەر ئاوەکەم هیچ کێشەم نییە بەڵام لە کاتێکا کە سەیری مەلەکردنەکەی ئەکەی شڵپە شڵپێکی زۆر تەنانەت زۆر کات ئەبینی ئەڵێ مەلەش دەزانم سەر ئاویش ئەکەوم بەڵام هەر چوپ و هێلەگ و کۆمەڵێک بابەت هەیە بەکاری ئەنێ بەتایبەت لە مەلەوانگەکانا من باسەکەم. ڕاستە مەلە کردن خۆی ئەگە ئێمە بمانەوێ پێوەرێکی بۆ دابنێین ئێمە وتمان وەکو وەرزشی گشتی هەچ کەسێک مەلەوانی بکا من بە پاڵەوانێکی دانێم لە ژیانی خۆیان چونکە وەرزشکردن خۆی لە خۆیان ئینجازێکە بۆ هەچ کەسێک گەر ڕۆژانە کاتێک بۆ وەرزش تەرخان بکەواتە گرنگیکی یاوە بە ئەو قەرزە ئەیاتەوە بە جەستەی کە سەلامەتی و تەندروستی بۆ لاشەی دابینەکە بەڵام بۆ مەلەوانی ئەگەر بڵێین کەسێک مەلەوانێکی زۆر باشە ئەوە ئەبێ چەند پێوەرێک هەیە شێوازی مەلەکردنەکەی کە پێویستە ئەویش لەلایەن کەسی شارەزاوە هەڵسەنگاندنی بۆ بکرێ ئەو کاتە ئەتوانین بڵێین مەلەوانێکی باشە ئەویش حەتمەن کە هەڵسەنگاندنی بۆ کرێ بە شێوەیەکی پراکتیکی بۆ نە چەند مەسافەیەک مەلەوانی بۆ دانێن دانیشن هەم تەکنیکەکەی هەڵەسەنگێن هەم کاتەکەی هەم خێراییەکەی هەم ئەو کارامەیانی کە پێویستە لە کەسێکی مەلەوانی تەواو ئەبێ هەبێ. چەند جۆرێکی جیاواز مەلە هەیە مامۆستا بەڵێ. ئەبێ ئەو کەسانەی کە ئێوە سەرەتا فێری مەلەوانیان ئەکەن بەڵێ. کام جۆری مەلەکردن ئەبێ بە باشی بزانن سەرەتا؟ خۆی سەرەتا ئێمە چەند پرۆتۆکۆڵێکمان هەیە بۆ فێرکردنی مەلە ئەویش یەعنی بە پێی مەدرەسەکان جیاوازە ئێمە زۆر مەدرەسەمان هەیە لە زۆر وڵات سەرەتا با بڵێین مەلەی باسکە مەلا ئەخەنە سەرەتا هەنێ مەدرەسەی وڵاتانمان هەیە بە پێی سیستمی با بڵێین وڵاتەکە هەیە سنگە مەلا ئەخەنە سەرەتا بۆ فێربوون، بەڵام بە گشتی ئێمە لە کوردستان ئەوەی بینیبێتم ئێمە زۆربەی ڕاهێنەرەکانمان یەکەم شت باسکە مەلە با بڵێین مەلەی ئازاد دەخەنە فێربوونی سەرەتاوە و پاشان بۆ مەلەکانی تر. باشە لانە شتێکی وت وتی هەندێک کەس هەیە بە هێلک و ئەم بابەتانەوە مەلاکەن جیاوازی هەیە لەگەڵ کەسێک کە پێوەی نییە لە سووتاندنی کالۆریە؟ هێلەک کالۆریەکان کەمترەکاتەوە یان زیایەکە یان فەرقێکی نییە؟ خۆی ئەم بەکارهێنانی وەسایلی موساعەدەوە با بڵێین ئەو ئامرازانەی کە یارمەتیدەرە بۆ ئەو کەسانەی کە مەلە ئەکەن بە گشتی ئەگەر یەکێک تەکنیکی دروست بێ ئەتوانێ بۆ ڕێککردنەوەی مەقسەد تەکنیکی دەست قاچ ئەمانە بەکاری بێنێ لە کاتی مەلەکردنا بەڵام ئەگەر ئەم هێلەگە با بڵێین من مەلە نەزانم پشت بەم هێلەگە ببەستم و بمەوێ کالۆری دابەزێنم حەتمەن جوڵەکانم بە شێوەیەکی ناڕێکخراو ئەنجام بێن چونکە من لە ئەوەڵەوە کێشەی نەزانینی مەلەکردنەکەم هەیە بۆیە لەوانەیە لە زۆر شوێنا یا قوتێکی زیاد لە پێویست یان زۆر کەم بەکاربێنم بۆیە ناکرێ مقارنەی بکەی بە مەلەوانیەکی ئاسایی کە ئەتوانێ بڵێ ڕێژەی کالۆری سوتاندنەکەی دیاری کراو بێت. باشە مامۆستا باسێکی ئەومان بۆ بکە بۆ نمونە کەسێک کێشی لەشی زۆرە ئەیەوێت بە تەنیا لە ڕێگای مەلەکردنەوە ئەم کێشە زیادەی جەستەی دابەزێنێت بڵێ ناتوانم بچم بۆ جیم یاریەکانی جیمم پێ ناکرێ بەس بە تەنها ئەمەوێ لە ڕێگای مەلەکردنەوە ئەو کێشە دابەزێنم ئەتوانێت بگات بە ئامانجەکەی؟ زۆر بەڵێ زۆر زۆر بە ئاسانی ئەتوانێت بگا بە ئامانجەکەی بە تایبەت ئێمە زۆر کەسان کەسانێکمان هەیە کە کێشیان زیادە ئەم کێش زیادیەش چۆنڵی بە فەترێکی زۆر دروست بووە بۆ بەهۆی ناڕێکیەکی گشتی لە جەستەی کەسەکەیە با بڵێین کەمی توانا هەیە لە کۆمەڵێک بەشی لەشیا بەهۆی ئەوە فشارێکی زۆر چۆتە سەر جومگەکانی یان فشارێکی زۆر چۆتە سەر بڕبڕەکانی پشتی و ئەوانە ئەتوانین ئێمە لە ڕێگەی مەلەوانی و حتا لە تەنکایی ئاوەکەشا نەبێ لە قوڵایی ئاوەکە ئێستا هەنێ ئەداتی موساعدە هەیە بۆ هاوکاری کردنی ئەو کەسە کە ئەتوانێت ڕاهێنانەکانی مەلەوانی بە شێوەیەکی زۆر باش ئەنجام بات و ئەگەر ڕاهێنەرێکی با بڵێین پسپۆڕ ڕاهێنانەکانی بۆ دیاری بکا و ژیانی ڕۆژانەی هەنێک بۆ دابەش بکا ئەتوانێت زۆر بە ئاسانی بگاتە ئامانجەکەی و زۆر شتێکی ئاسانیشە قورس نییە. هەندێک هۆکاری تر هەن لە نێو مەلەوانگەکاندا وەکو پاکێج وایە بۆ نمونە ساونا و جاکوزی و ئەم بابەتانە ئەمانەش کالۆری ئەسوتێنن یانی وەکو هاوڕێکانی مەلەوانی تەماشا ئەکرێ یان نەخێر ئەمە تەنها بابەتە چێژ و سوودی تریان هەیە؟ نا ئەمانە با بڵێین تەواوکەرێکی وەرزشن بۆ نمونە من لەوانەیە کەسێکی وەرزشکار بم وەرزشی جگە لە مەلەوانی یا مەلەوانیش بێ وەرزشێکی کە بکەم بەڵام بە تینێکی توند وەرزشم کردووە لەشم تووشی تەشەنوجێک بووە حەتمەن مەلەوانیش ئەگەر یانی زۆر وەرشەکەی بە تونی ئەنجام بدا و بە یان تازە گەڕاوەتەوە بۆ وەرزش تەشەنوجێکی باشەکە لەشی تووشی کفتیەک لە ماسولکەکانی ئابێ ئەم ساونا و چاکوزی و ما بڵێن ژووری هەڵم ئەوە زیاتر بخینە لایەکەوە بۆ زیاتر بابەتی پێست و پاکردنەوەی پێست و ئەوانەش دەوری هەیە و هەم بۆ با بڵێین ماسولکەش دەوری هەیە بەڵام چاکوزی و ساونا زیاتر بۆ حاڵەتی با بڵێین گرژبوونی ماسولکە یاخود ئەو حاڵەتە تەشەنوجە لە ناکاوانەی کە بۆ ماسولکە دروست دەبێت سوودی زۆر باشی هەیە ئەتوانێت وەرزشکار لە ماوەی کە دیاریکراوە و ئەم کێشەی هەیە توانێت سوودی لێ ببینێ و چۆنە لێ لەو ئازارە کەم بکاتەوە کە لە کاتی ئەو تەشەنوجاتەیا تووشی بووە. زۆر باشە مامۆستا دیاری وەکو کۆتا پرسیاری منیش مناڵ لە تەمەنێکی زۆر مناڵیەوە مەلا ئەزانن خۆیان زۆر کەس هەیە ئەڵێ مناڵ لەو تەمەنە کەمانەوە خۆیان مەلا ئەزانن پێویستیان بە تۆزێک لەوەیە کە لەگەڵیانا بی جا ئەبینین هەنێک لە ڤیدیۆکان لە وڵاتانی ئەوروپی مناڵی چوزانم دە مانگ و کەمتر لە ساڵ ئەخەنە ناو خۆی مەلەوانگەکانەوە. ئەمە ئێستا لە دنیا بووە بە شتێکی باو پێی ئەڵێن چۆن ئەڵێی خۆشۆردنی چل ڕۆژە یانی مناڵ دوای چل ڕۆژی ئەیبەن پلەیەکی گەرمی دیاریکراو هەیە بۆ ئەو ئاوە و شوێنی تایبەتیش هەیە لە وڵاتان هەم بووە بە شتێک وەکو چۆنڵێ وەکو ساڵیادی لەدایک بوون و ئەمانە وایە چۆنڵێ خانەوادەکان چۆنڵێ شوێنێکی بۆ ئەڕازێنەوە و با بڵێن ڕۆبی تایبەت و خاولی تایبەت و کێکە بەن و شتێکی زۆر خۆشە ئێستا لە دنیا ئەمە شتێکی باوە شتێکی زۆر باش و زانستیش یعنی کێشەیەکی نییە بەڵام ئەمە نابێتەوەی بڵێ ئەم مناڵە مەلە ئەزانێ بەڵام ئاشناکردنی مناڵ لە هەر تەمەنێک بێ لە دوای ئەو چ ڕۆژەوە شتێکی زۆر باشە سەمە زۆربەمان زۆر کەزیە بۆ لامان لە مامۆسا مناڵەکەم هیوایەتی ئاوە هەر لە ماڵەوە تەشتی ئاودا بنێ خێرا ڕاکاتە ناوی حەزی لە یاریە خۆی ئەمە لە خۆیە ئینجازێکە بۆی ئەو مناڵە ئاشنا بێ بە ئاو دووس پێی کە ئەچێتە خولێکی فێربوون یا ئەچێتە لای مامۆسایەک بۆی فێری مەلەوانی بکە سیرەکە دوو جوڵانی دەستی حرەکەکردنی شێوەیەکی ڕێکخراویە جیاوازە لە مناڵێک کە با بڵێن زیاتر بە یاری ئەلکترۆنیەکان و بە سیرکردنی تەلەفیزۆن و ئەوانەوە کاتی بەسەر بردووە و سەیرەکەی لە ڕووی جوڵە کردن و لە ڕووی فێرکردنی جوڵەوە زۆر درەنگتر جوڵەکان وەرەگرێ و ئیستیعابیەکە. بۆیە ئەنجامدانی هەر جوڵەیەک بۆ مناڵ ئەکرێ سوودێکی زۆر باش دەست دەست خۆش خۆش مامۆستا مامۆستا دیاری گیان کامیل زۆر ڕاهێنەری سپاس نێودەوڵەتی مەلەوانی زۆر زۆر سپاس بۆ سپاس بۆ زانیارەکان زانیاریەکانی بەهیوای بەڕێز ئەوەین کە ماندوو نەبی بینەرانمان سوودیان لەم لەشی تەوەرەش ساغ وەرگرتووە بۆ دووبارە هیوای دەست خۆش. دەست خۆش.